وەڵا سەرەتا من لە ماڵەوەم کاتێک کە تەلەفۆنیان بۆ کرد ماڵەکان وتیان بەنزینخانە گڕی گرتووە، ئیتر بە پەلە ڕام کرد سەرمان کرد ئاگرێکی زۆر هەیە و بەنزین گڕی گرتووە، تەنکەر گڕی گرتووە، بەڵام نازانم وەکارەکەی چیە لە چۆ گڕی گرتووە. بەڵام حەزم لێرەوە بڵێم ئێمە زۆر زۆر سوپاسی دائیرەی ئاگرکوژێنەوە ئەکەین کە بەڕاستی هاتن بەدەمانەوە بە دوو سێ حەریق بە سێ حەریق چوار حەریق هاتن بەدەمانەوە و زۆر سپاسی هەموو سایەق شۆفڵەکان و سایەق گەڵابەکان تەنکەرە ئاوەکان و تەواوی زۆربەی زۆری خەڵکی سایەق زۆر سپاسیان ئەکەن، زۆر مەمنونیان ئەبین کە هاتن بەدەمان و هەر کەسە و پەلاماری شتێکی ئەدا، پەلاماری تەن بەرمیل ئەدا، پەلاماری دەبەی ئەدا، یعنی بەڕاستی یعنی ئێمە ناتوان نازانین چۆن سپاسی ئەو خەڵکە بکەین بەڕاستی، ئەوەنە بە جوانی، ئەوەنە بە گەرم و گوڕی، ئەوەنە بە خێرات بەدەمانەوە کە توانیمان لە ماوەیەکی کورتا ئاگرە کۆنترۆڵکەن. بەڵێ زەرەری مادی بووە، بەڵام سوپاس بۆ خوا، هەزاران جار سوپاس بۆ خوا کە زەرەری گیانی نەبووە. الحەمدولیلا خەڵک هاو بەدەم ئاگرەکەەوە، خەڵکی سەیسایەقیش، خەڵکی شانێری سەرەوە خوارەوە. الحەمدولیلا شتێکی جوانی سەیسایەق ئەمەیە کە لەو کاتی ئاگرکەوتنەوە هەموو سەرجەم هەریقەکانی سەیسایەقیش و شۆفڵ و حەفارەکانی گشتی هات مەدەمیان ماڵیان ناوە بێت. کۆنترۆڵ کرا الحەمدولیلا، بەس زەرەرێکی تۆزە ناخۆش بوو ما کاک مەحموانە، ئینشاڵڵا خوای گەورە قربیان بۆ کاتەوە. الحەمدولیلا زۆر زۆر باش و بەڕاستی لێیان ڕازیم. سنووری سەیسایەق و شارەزوور ئەوەی جوانە کاک سۆهیل، زۆر زۆر دەستخۆشیان یەقین بەڕاستی زۆر زۆر دەوری بوو بۆ کۆنترۆڵکردنی ئەو ئاگرە گەورەیە.